بەڵێ پەیمان ئەم کاتەی تۆش باش دەتوانم بڵێم بە شێوەیەکی گشتی لە هەولێری پایتەخت بە دیاریکراویش لە بۆستەی هەولێر بازارەکە زۆر زۆر ئاساییە مامەڵەکارانی دراو زۆر بە شێوەیەکی ئاسایی خۆیان کاری ڕۆژانەی خۆیان دەکەن ئەوەی کە هەیە لە چەند ڕۆژی ڕابردوودا بە هۆی ئەو ململانی و گرژیانی کە لە نێوان ئەمریکا و ئێراندا ڕوویدا بڕانگاری بەسەر دۆلار و لە هەمان کاتیشدا تومەندا ئەوەی کە هەبوو پاشان هێرشەکەی بەرەبەیانی ئەمڕۆ بەشێکی تر جایی گۆڕانکاری لە بەهای دۆلاردا هێنە بۆ نمونە دۆلار لە دوێنێ لە بازارەکانی هەرێمچان بە 123500 بوو بەڵام ئەم بەیانیە جاتر بەهاکەی بەرز بووە بۆ 124000 دینار بەڵام لە هەمان کاتدا پێش نیو کاژمێر لە ئێستادا بەهای دۆلار جارێکی تر هاتەوە خوارۆ من شارەزایەکی ئابووری لەگەڵ دەبێ زانیاری زیاتری لێ وەردەگرم کاک ڕەمزی سڵاوتان لێبێ بەڕێستان وەکو شارەزایەکی ئابووری ئەم ڕەوشا بۆچی دەگەڕێنەوە ئایا دۆخەکە هەر بەم شێوەی ئێستا بەردەوام دەبێت دۆخەکە بەو شێوەی ئێستا بەردەوام نابێت لەبەرەوەی ئەو سزایانەی کەوا باس دەکرێت لەسەر ڕۆژی ڕابردوو لەسەر عێراقدا ئەندرێ حکومەتی ئەمریکا بەڕسمی ڕایگەیاند عێراق هاوپەیمانی ئێمە هیچ جۆرە سزایەك لەسەر عێراق ناسەپێنین بۆ بەنسبەت بەرزبوونەوەی نرخی دۆلاریش و هەڵبەز و دابەزیەکی زۆر بەخۆوە دەبینێ دوو هۆکار بوو هۆکاری یەکەمەوە بوو کەوا خەڵکەکە لە ڕۆژەکە سیاسی کە دەترسێکەوە ئەمریکا گەمارۆ بخاتە سەر عێراق ئەویش کە ئیرغابەوە بە هیچ شێوەیەک نابێ و هۆکاری دووەمی شێوەیەکەوە خەڵکان هەڵپەی ئەوەیانە دۆلار بەدەست بێنن پارەی زۆریان لە ماڵەوەیە بە خێرایی دێنە بازارەکانەوە بە هەر نرخێک بێ دەیکردن بۆیە هەڵبەز و دابەزینێش زۆر بخۆینێ تەنانەت ئەمڕۆ بەیانی نرخ گەیشتە 124000 دینار بەڵام ئێستا لەو دەقیقە ئێستا تێداینە بە 123500 دینارە و هەر 100 دۆلار بەنسبەت پارەی ئیرانیش ئەوی شکانی بەخۆی دیوە لەبەرەوەی پارەی ئێرانی کێشەکە زیاتر پەیوەنددارە بە حکومەتی ئێرانەوە باری دارایی ئێرانیش لەبەرەوەی نفتی زۆر هەناردە ناکاتن ناتوانانی لەوەرەی گەمارەکان زدانراە بۆە دۆلار دابەزیوە تۆ هەم وەکو مامەڵەکارێکی درا وەکو شارەزایەکی ئابووری ئێستا خەڵک دەبینێ مەسەرن دێن دینارەکانیان دەکەن بە دۆلار ڕۆژەکە چۆنە بینانی بازارەکە لە ڕۆژانی داهاتوودا ئاسایی دەبێتەوە بەڕای من ئاسایی دەبێتەوە لەبەرەوەی بانکی مرکزی بڕیاری داوە لە بری زیاتر بخاتە بری خستنە ڕووی خۆی زیاد بکە لە فرۆشی دۆلاری زیاد بکە بۆ نمونە دوێنێ نزیکە 350 میلیۆن دۆلاری تەوزیەکە کە ڕابردوو 250 میلیۆن دۆلاری تەوزیا دەکرد بەڕێزی سەرچاوان زۆر بەڕێزی بەڵێ پەیمان من دەمێ باسی ئەوە بکەم دوای ئەو بەرزبوونەوەی بەهای دراوە بانکی ناوەندی عراقی لە دوێنەوە 350 میلیۆن دۆلاری خستۆتە بازارەکان و ئەمیش وەک بۆ ڕاگرتنێک لە بەهای دیناری عراقی وەکو ئەو شارەزای ئابووریەش ئاماژەی بۆ کرد لە ڕۆژانی داهاتوودا ڕەوشەکە زۆر ئاسایی دەبێتەوە لە ئێستاشدا لە بازارەکاندا لە هەولێری پایتەختدا بازار ئاساییە و بازرگانان و مامەڵەکاران بە شێوەیەکی ئاسایی کار و کاسبی خۆیان دەکەن بەڵێ نوچەگانمە دیاری شێخە بنەوە بازار هەولێر مەرەبووی سپاس بۆتە